سڵاوڕێز هیوادارم زۆر باش بن. لەم وانەیە باس لە چی دەکەین؟ باس لە ئەپیسۆدی 3 دەکەین. ئۆکەی، ئێمە هەموو شتەکانمان کە پێیوەست بێ بە یونەتی 3ەوە تەواومان کرد، کۆتا شت کە پەیوەندی بە یونەتی 3ەوە بێت و مابێت، ئەویشیان ئەپیسۆدی 3 لەگەڵمان بن بە چێژ لە ئەپیسۆد ببینین. طبعاً لە ئەپیسۆدی 2 لە ئەپیسۆدی 1 کاپتن بیڵ کۆچی دوایی کرد، لە ئەپیسۆدی 2 سندوقەکە کرایەوە نهێنیەکان ئاشکرا بوون، زانیان کە ئەم سندوقە چی تێدایە. ئەوە لە ئەپیسۆدی 3 سکوایر دەچێت بۆ شاری بریستڵ و کەشتێک دەکڕێت، ئامادەکاری دەکەن بۆ ئەوەی بەڕێ بکەون بۆ دوورگەی گەنجینە. کەواتە ئێستا ئەپیسۆدی 3 ناونیشانی سەرەکی چیە؟ The Sea Cook. The Sea Cook مەبەستمان کێ؟ چێژ لێنەرە دەریایەکە مەبەستمان لۆنگ جۆن سیلڤەرە. باشە، لۆنگ جۆن سیلڤەر یاخود The Seaman with One Leg، یان دەریاوانە یەک قاچەکە، دەریاوانە یەک لاقەکە. باشە، ئاها، لە سێکشنی ئەی جیم دەڵێ I go Bristol، دەچم بۆ شاری بریستڵ. ئێستا جیم حالیەن تا ئەم دەقەیە لەکوێیە؟ لەو ناوچە بچووکەی خۆیانە و لە ماڵی سکوایر تریلۆنی ماوەتەوە. باش، شتی زۆر گرنگ لە ئەپیسۆدی 3 هەیە، لەگەڵم بن. کتێب مەلزەمەیان هەر شتێک کە خۆت بەکاری دەهێنی لەگەڵ قەڵەم و پێنووس با لە دەستت بێت و ئاگات لە من بێ بە خاڵە گرنگەکانت پێ بڵم. It took longer than 3 weeks until we were ready to go to the sea. جیم دەڵێ زیاتری پێچوو لە چەند؟ لە 3 هەفتە، چونکە کاتێک کە پاکەتەکە کە بە پارچە قوماشەکە پێچرا بوو کردیانەوە و کتێبێک و کاغەسێکی لولدراوی تێدا بوو، کاغەسە لولدراوەکە چی بوو؟ بینیمان خەریتە بوو، a map of an island، خەریتەی دوورگەیەک بوو. باشە، complete with latitude and longitude. هێڵی پانی و درێژیش لەسەری دیاریکرا بوو، هەموو وردەکاریەکانی تێدا بوو. یەکسەر ئەو کاتە سکوایر دەڵێ چی؟ By tomorrow evening I shall be in Bristol and then in 3 weeks time we will be sailing the best ship sir with the most efficient crew in England. کاتێک ئەم خەریتەیە دەبینن، یەکسەر سکوایر قەرار دەدات کە دەڵێ من تا سبەی ئێوارە دەبێت لە شاری بریستڵ بم، دواتر لە ماوەی 3 هەفتە باشترین کەشتی بە باشترین تاقیمی دەریاوانی لە ئینگلتەرا ئێمە حاضر دەکەین و بەڕێ دەکەوین بۆ دوورگەی گەنجینە. بەڵام جیم دەڵێت چی؟ It took longer than 3 weeks، زیاتر لە 3 هەفتەی پێچکەوتە. مەسەلەن لەوانە 3 هەفتە و ڕۆژێک، 3 هەفتە 21 ڕۆژە، لەوانەیە 22 ڕۆژ، 23 ڕۆژ، 24 ڕۆژی پێچوێت، هەتاوەکو ئێمە ئامادە بووین بۆچی؟ بۆ چوونە ناو دەریە. A ship has been prepared by the squire. کەشتیەک A ship was being prepared by the squire. ئەمە پاسڤە. طبعاً لە یونەتی 3 یەک لە گرنگترین بابەتەکانمان و سەرەکیترین بابەتەکانمان چێ؟ بابەتی passive and active voice، ڕستەی بکردیار و بەکەرنادیارە. ئەمە دەبێتە پاسڤ لە چی؟ لە past continuousدا. ئۆکەی، کەشتێک ئامادەکرا بوو لەلایەن کێوە؟ لەلایەن سکوایرەوە. and Dr. Livesey had been called away to London. دکتۆر لەوسی لەو کاتە بانکرا بوو بۆ کوێ؟ بانکرا بوو بۆ شاری لندن. کەواتە ئەمەشیان هەڕستەکە پاسڤە. لێرە دکتۆر لەوسی ئۆبجێکتە، بەرکارە، و هاو و هاز و هادووتمان لە پاسڤ هەمیشە بینی لە دوادێ و دواتریش پیپی لە دوادێ. During that time I lived at the hall. لەو ماوەیەدا من لەکوێ دەژیام؟ لە هۆڵەکە دەژیام. هۆڵ مەبەستمان کوێ؟ ماڵی سکوایر تریلۆنیە with Redruth. کارەنتین کراوە لەگەڵ Redruth. Okay، کارەنتینمان بیر هاتەوە. And spend hours و چەند سەعاتم بەسەر دەبێت looking at the map. نە سناپ هەبوو، نە تیکتۆک هەبوو، نە ئینستاگرام هەبوو، نە فەیسبوک هەبوو. ئەی بەچی خۆی مەشغوڵکە فەقیرە. شەو ڕۆژ ئەو خەریتەیە دەهێنا، ئەوی کە لە ناو پاکەتەکە بوو، تەماشای دەکرد. بیری لە چ دەکرد؟ Imagining every small detail. بیرم لە هەموو وردەکاریەکانی دەکردەوە. And dreaming about what would happen when finally go to the island. فکرم لەوە دەکردەوە، خەوم بەوە دەبینی، خەیاڵم بەوە دەکرد. باشە، چ ڕوودا کاتێک ئێمە دەگەینە دوورگەکە؟ اینجا چاوەڕوانی زۆر ناخۆشە. جیم ئێستا هەر چاوەڕوانی ئەوەیە کە چ بێت؟ کە وەڵام و خەبەری پێ بگات لە دکتۆر لەوسی و سکوایرەوە کە بزانن چ دەکەن و کەی بەڕێ دەکەون. اینجا دەڵێ لە کۆتاییدا and so the weeks passed until one fine day a letter arrived. هەفتەکان تێپەڕین تا ڕۆژێکی خۆش نامەیە گەیشت. باشە، نامەکە گەیشت، کەواتە چاوی چاوەڕوانی زۆر زۆر ناخۆشە. ئەوکە ئینگلیز دەڵێ
a watched pot never boils ئەو قۆری کە چاوەڕێی بکوڵێت هەرگیز ناکوڵێت یعنی هێندە مەسەلەن بۆ نمونە قۆریەک لەسەر ئاگردا بنێ بۆ چا لەبنێ ئەگەر بە پەلەبی زۆر تامەزرۆ چایەکە بی بە دیاریەوە دابنیشی بزانی کەی دەکوڵێت زۆر خۆی هەر هەمان وەختی پێدەچێت بەڵام تۆ لە شعوری خۆت وەهەز دەکەی کە زۆری پێچووە ئەنجا جیمیش چەند هەفتەیەک چاوەڕێ بوو تا ئەو نامەیەی پێ بگات ئێستا نامەکە گەیشتووە و بزانین چی لەناو ئەو نامەیە ها دەبینی زەرفی نامە ئینڤڵۆپی جاران بەو شێوەیە بوو نامەکە لەکوێ هاتووە Old Anchor Inn لە میوانخانەی Old Anchor هاتووە لەکوێ لە شاری بریستڵ March 1 لە یەکی سێ Dear Hawkins نامەکە بۆ چیە بۆ جیم هۆکینزە ئاها نامەکە دەڵێ چی دەڵێ the ship has been bought and is ready to go to sea کەشتێکە کڕاوە و ئامادەیە بۆ چونە ناو دەریا ئەها شپەکە ئۆبجێکتە has been هەیە PP هەیە کەواتە دیسان پاسڤە what a ship چ کەشتێکە she is easy to sail زۆر خۆشە بۆ لێخوڕین weighs 200 tons کێشی چەندە 200 طن and her name is Hispaniola و ناوی چییە ئەم وردەکاریانە لەسەر کەشتێکە دەبێت بزانین کەشتێکە ئاسانە بۆ لێخوڕین وەزنی 200 طنە و ناوی هیسپانیۆڵایە ئۆکەی کێ یارمەتیدا لەو شارە غەریبەیە کێ یارمەتی سکواریدا my old friend هاوڕێ دێرینەکەم هاوڕێ کۆنەکەم ناوی چی بوو بڵاندلی سێ ئیشی گرنگ دەکات بۆ سکوار تریلۆنی وەکو هاوڕێیەکی باش و دڵسۆز کە ئێستا ئاماژیان پێ دەکەن یەکەم ئیشی چییە help me to get here یارمەتی دام کە بیکڕم ئەو هەیە بۆ چێ دەگەڕێتەوە بۆ کەشتێکە دەگەڕێتەوە he worked so hard for me زۆر بەجددی هەوڵی بۆ دەم طبعا WOR لە دواوە بچی دروست دەکات دەنگی ئەیدرێژ کە دایمە پێتان دەڵم گرنگترین دەنگ لە ناو منهەجی پۆلی 12 دەنگی ئەیدرێژە لەوانەیە گەر تەماشای هاتنەوەی دەنگەکان بکەی ساڵانە ڕەنگە هیچ دەنگێک نەک ڕەنگە بێگومان هیچ دەنگێک هێندە ئەیدرێژ نەهاتوتەوە he worked so hard for me زۆر بەجددی هەوڵی بۆ دام so I must say بۆیە دەبێ بڵێم did everyone else in Bristol as soon as they found where we were going I mean to find the treasure I mean بۆیە دەبێ بڵێم هەموو خەڵکی تر لە شاری بریستڵ هەمان شتیان کرد هەر کە زانیان بۆ کوێ دەچین مەبەستم کە زانیان دەچین بۆ دۆزینەوەی گەنجینە کەواتە ئەوە چیمان پێ دەڵێ پێمان دەڵێ کە سکوار تریلۆنی وعدەکەی خۆی بەجێ نەهێنا کام وعدە ئەو وعدەی کە بە دکتۆر لەفسی داوتی I'll be as silent as a grave وەکو بەردێک وەکو چێ لە قەبرێک بێدەنگ دەبم بەڵام باڵێنەکەی خۆی بەجێ نەگەیاند و هەموو دنیای تێگەیاند کە دەچن بۆ دۆزینەوەی گەنجینە لە درێژەی نامەکە باز دەچی دەکە سکوار باس لەو مشکلێ دەکا کە تووشی بوو تووشی چ مشکلێک بوو finding the crew was a problem at first دۆزینەوەی تاقم crew یعنی تاقم یان دەستا لە سەرەتادا تاقمی دەریاوانی گرفت بکەم بێدۆزمەوە and I could only find a few men تەنها توانین چەند پیاوێک بدۆزمەوە but then by luck بەڵام دواتر سۆتفەیان بە شانس I met an older sailor چاوم کەوت بە دەریاوانێکی پێشووتە دەریاوانێکی قەدیم he has an inn میوانخانەیەکی هەیە so he knows all the sailors in Bristol بۆی هەموو دەریاوانەکانی شاری بریستڵ دەناسێ چکە دەریاوانەکان عادەتەن لەکوێ کۆ دەبوونەوە لە چایخانەکان مەسەلەن لە بارەکان لەو شوێنی مەشروب خواردنەوە و لە میوانخانەکان ئەویش میوانخانەی هەبوو بخۆشی دەریاوان بووبوویە زۆربەی دەریاوانەکانی دەناسی ئاها he was ill for a while بۆ ماوەیەک نەخۆش بەتناو he wants to work as a ship's cook to get back to sea again بەڵام ئێستا دەیوە وەکو چی ئیش بکە وەکو چێژلێنەری ناو کەشتی ئیش بکە بۆ ئەوەی دووبارە بگەڕێتەوە بۆ ئیشی دەریاوانی باشە ئاها Long John Silver he is called ناوی چیە ناوی Long John Silverە ئاها ناوی Long John Silverە and he has lost a leg و قاچێکیشی لە دەست داوە پو ئەمان ئەو پیاوە فەقیرە بەدبەختە I told him immediately that he would be our ship's cook هەر زوو پێم گوت خەمت نەبێ بەخوا لە تۆ زیاتر کەسی کە ناکەینە چێژلێنەری خۆمان لە ناو کەشتێکە باشە well باشە I thought I had just found a cook بەڕاستی من تەنها وەم زانی چێژلێنەرێکم دۆزیوەتەوە but in addition بەڵام لە ڕاستیدا یان سەروی ئەوە I have found the whole crew من هەموو تاقمەکەم دۆزیەوە یعنی چۆن یعنی بە دۆزینەوەی ئەگەر لەم خاڵە بێت دۆزینەوەی لۆنگ جۆن سیلڤەر یان دەریاوانەیە قاچەکە یەکسان بوو بە دۆزینەوەی هەموو تاقمە دەریایەکە چۆنی ئەم شتە با پێت بڵام he has soon found as a group of the toughest old sailors هەرزوو تاقمیشی مەزبوط و گورجوگۆڵ و ئازا و بەکاری دەریاوانی بۆ دۆزینەوە باشە ئەمە یەک and then he got rid of دواتر چی کرد لە کۆڵی کردەوە چی لە کۆڵ کردەوە the weakest two of the 6 or 7 men
I had already employed دوو لەو 6 حەوت پیاوەی کە من پێشتر تعینم کردبوون دیاریم کردبوون وام دانا بوو کە لەگەڵ ئێمە بن ئەم لەو 6 حەوت پیاوە دوو دانە کە زەعیف بوون دوو دەریاوانی باش نەبوون بەڕێی کردن و لە کۆڵی کردنەوە واتە مانەوە چەند لە 6 حەوت یعنی مانەوە 4 یان 5 باشە ئاها I'm very well من زۆر باشم but I won't be happy بەڵام دڵخۆش نابم until we are at sea تاوەکو نەچینە ناو دەریا و بەڕێ نەکەوین so both you and Redruth must come to Bristol tomorrow کەواتە تۆ و Redruth هەردووکتان پێویستە چی بکەن بێن بۆ شاری بریستڵ سبەینێ چێ نامەکەی ناردووە جۆن تریلۆنی ناردوێتی واتە سکوایر طبعا جارێک لە وزاری غەڵەت نەمە پاریان پێرار هاتەوە ساڵی 2021 22 یان 22 23 بوو کە دەڵێن ناوی تەواوی سکوایر چییە؟ ناوی تەواوی جۆن تریلۆنیە 2 دەرەجە لەسەر ئەوەندە بووە ئەوەی کە ئەم نامەی خوێن بێتەوە یەکسەر 2 دەرەجەی بەلاشی وەرگرتووە بۆ خۆی باش ئەمەش کوردیەکەیەتی دواتر دەڵێ چی؟ دەڵێ I forgot to tell you لەبیرم کرد پێ بڵێم بڵاندلی لەو لاوتمان سێ ئیشی گرنگی کرد وەنیە یەکێکمان وت یەک لە ئیشەکان چی بوو یارمەتی سکوایریدا لە کڕینی کەشتێکە ئەی ئیشی دووەمی چیە؟ We'll send a ship to look for us if we don't come back by the end of the August. چی دەکات؟ کەشتێک بە دواماندا دەنێرێت بەمەرجێک ئەگەر تاوەکو کۆتایی مانگی هێشتە هاتینەوە ئەفمان هەیە ئەفی مەرجی مادەم پرێزنتی لە دوایە بەیسی لە دوایەوە ببورن داونتی لە دوایە داونت و دەزن لە چی دێت لە پرێزنت سمپڵ دەکەواتە فەرست کەندیشنەڵە ئەگەر تاوەکو کۆتایی مانگی ئۆگەست مانگی هەشت مانگی ئاب نەهاتینەوە کەشتێک بە دواماندا دەنێرێت ئەوە ئیشی دووەمی بوو ئیشی سێمی has found as a captain و کاپتنێکشی بۆمان دۆزیوەتەوە کاتە بلاندلی helped Squire to buy the ship to buy Hispaniola and he gonna send a ship to look for them if they don't come back until the end of the August and also found them a captain و کاپتنێکشی بۆ دۆزیونەتەوە he's a little too serious بەڕاستی هەندێک زیاد لە حەد جددیە کاپتن بەڵام but in every other way he's an excellent man a real treasure بەڵام لە هەموو ڕۆیەکی ترەوە بەڕاستی پیاوێکی زۆر باشە یەک پارچە زێڕۆکو خۆمان دەڵێ ئۆکەی ئەنجا کە جیم نامەکە دەخوێنێتەوە تاو دەبێ سەیرێکی ڕێدروت دەکا کێکێک بوو لە پیاوەکانی سکوایر دەڵە چی دەڵێ تریلۆنی has been talking to people تریلۆنی قسەی بۆ خەڵک کردووە یعنی ئەم نهێنیەی نەپاراستووە Dr. Livesey won't like that بەڕاستی Dr. Livesey ئەم شتەی پێ خۆش نابێت بەڵام جیمیش دەڵێ but I was very excited to hear the news that the ship was ready بەڵام منیش ئەوەندە بە حەماس و بە جۆش و خۆش بووم بە کوردەکەی لە خۆشی ئەوەی کە خەبەری ئەوەی بیست کە کەشتێکە کڕا و حازرە بۆ بەڕێکەوتن ئەویش ئەوەی بیر نەما کە سکوایر چی کردو و باسی ئەو مۆزوعی کردو لای خەڵکۆشتانە the next day واتە ڕۆژی پاشتر واتە ڕۆژێک دوای بەدەستگەیشتنی نامەکەی I said goodbye to my dear mother and the little babe that I had lived since I was born وحافظم کرد لە دایکی ئازیزم وەلەو بەندەرە بچووکەش کە تێیدا ژیابم لەوەتەی لەدایک بووم and then Redruth and I left for Bristol in the evening و ئێوارەکەی من و Redruth بەڕێکەوتین بۆ شاری بریستڵ کەواتە ئەمڕۆ نامەکەی پێگەیشت جیم سبەی ئێوارە بەڕێ دەکەوێت بۆ شاری بریستڵ ئەیکەی دەگاتە جێ بۆ بەری بەیانی ڕۆژی دواتر it was early the next morning when we arrived at this city دەڵێ بەری بەیانی ڕۆژی دواتر بوو کاتێک گەیشتینە شارەکە مەبەستی چییە شارەکە مەبەستی شاری بریستڵە باشە چونکە کە نامەکە پێی دەگات سکوایر تریلۆنی دەڵێ چی دەڵێت تۆ و ڕێدروت دەبێ بێن بۆ شاری بریستڵ کەواتە ئەمڕۆ نامەکەی پێگەیشت سبەی ئێوارە بەڕێکەوت دوو سبەی بەیانیەکەی زوو دەگاتە ناو شارەکە and walk down to the docks to meet Trelawney و بەلای میناکەدا ڕۆیشتین شوێنی وەستانی کەشتەکان بۆ ئەوەی چاومان بە تریلۆنی بکەوێت There were ships of all shapes, sizes and nationalities کەشتی لێبوو لە هەموو شێوە و قەبارە و نەتەوەیەکی جیاواز all along the quays هەمویان لە سەکۆی بەندەرەکە وەستا بوون باشە sailors were singing as they worked دەریاوانەکان لەسەر ئیش گۆرانیان دەوت some below هەندێکیان لە خوارەوە بوون and some high up the rigging و هەندێکیان لەسەرەوە بوون لە چارۆکەکان لێرە جارێک هاتبەوە ئەمە وەکو ساوند rigging چکە ING پاشگرە کەواتە
جی ئەگەر ئای و ئی وای لە دواوە بێ بە جە دەخوێنرێتەوە بۆ سەر لە شێواندنی قوتابی ئەمەیان هێنا بۆ کە دەنگی گێ یان دەنگی جێ ئەمە دەنگی گێ دروست دەکات ڕگینگ. Then suddenly in front of a large inn لەبەردەم میوانخانێکی گەورە I saw Squire Trelawney dressed like a smart officer. بینیم سکوات تریلۆنی جلوبەرگێکی ڕەسمی و فەرمی جوانی ئەفسەری دەریاوانی لەبەردایە. هۆ باشە Hey you are, he cried. عادەتەن سکوار بەدەنگی بەرز قسەی دەکرد وتی ها وەرن and the doctor came last night. دکتۆری شەوی ڕابردوو لە لەندەن و هات. کەواتە ئەو ڕۆژەی جیم لە گوندەکەی خۆیانەوە بەڕە دەکەوێت بۆ شاری بریستڵ ئەو شەوەی کە جیم بەڕێگاوە بووە دکتۆر لەفسی گەیشتۆتە شاری بریستڵ کەواتە دکتۆر لەفسی پێش جیم گەیشتۆتە شاری بریستڵ. Bravo, the ship's crew is ready. We will sail tomorrow. زۆر باشە. تاقمی ناو کەشتێکە حازرن سبەینێ بەڕێ دەکەوین. زۆر چاکە. ئێستا ئەوە پارتی ئەیمان تەواو کرد لە پارتی بی لە سێکشنی بی چیمان هەیە؟ لە سێکشنی بی لە سێکشنی بی The Spyglass Innمان هەیە واتە میوانخانەی Spyglass. ئێمە لە دوو شوێن ناوی Spyglassمان هەیە قوتابی و فێرخوازی ئازیز ئاگادار بە یەکەمیان Spyglass Inn کە لە ئەپیسۆدی سێهەوە حالیان دەیخوێنن و دووەمیان Spyglass Hill یەکەمیان ئینە دووەمیان هێڵە کە لە ئەپیسۆدی 5 دەیخوێنین کە the tallest hill on the island by 300 or 400 feet and had a large flat top. بەرزترین و گەورەترین گرد بوو لە ناو دوورگەی گەنجینە بە بەرزی 300 تا 400 پێ و سەرێکی تەخت و پانی هەبوو. باشە بەڵام ئێستا ئێمە لێرە باس لە میوانخانەی Spyglass دەکەین کە میوانخانەکەی لۆنگ جۆن سیلڤەرە. After breakfast جیم بەری بەیانی زوو بوو کە گەیشتە شاری بریستڵ. دوای ناخواردنی بەیانی the squire asked me to take a note to Long John Silver. asked me to go to the Spyglass Inn. Squire داوای لێ کردم کە چی بکەم بچم بۆ میوانخانەی Spyglass to take a note to Long John Silver. ئەمەش ئەم ساڵیان پار بوو هاتبەوە پار ببورن هاتبەوە لە 2022 سکوار تریلۆنی داوا لە جیم دەکات بچێ بۆ میوانخانەی Spyglass بۆچی بۆ ئەوەی نامەیەک بەرێ بۆ Long John Silver. He told me to go to the Spyglass and in at the other side of the docks. داوای لێ کردم کە بچم بۆ میوانخانەی Spyglass کە میوانخانەیەک بوو لە لاکەی تری مینایەکە. جیم دەڵێ I went gladly بە خۆشحاڵیەوە چووم. ئەمەش بزانی باشە. بۆ بە خۆشحاڵیەوە چوو because I was pleased to be able to see the busy port and all the ships again. بۆچی چونکە خۆشحاڵ بووم بەوەی کە بتوانم دووبارە ئەو بەندەرە قەرەباڵخە و ئەو کەشتیانە ببینمەوە. یعنی جیم کە داخڵی شارەکە بوو ئەو مینای بینی ئەو بەندەرەی بینی ئەو سەکوی کەشتیانی بینی ئەو هەم کەشتە جوانانەی بینی دیمەن و مانزارەکەی زۆر بەلاوە جوان بوو ئەو شتێکی نوێ بوو حەز دەکرد دووبارە ئەو ببینێ ئەو مانزار و دیمەنانە ببینێتەوە بۆیە پێی خۆش بووکە سکوایر داوای ئەوەی لێ کرد کە دەچێتە لای میوانخانەکە جیم دەڵێ the inn was full of loud sailors. میوانخانەکە پڕ بوو لە چی لە دەریاوانی دەنگ بەرز عادەتەن ئەو شوێنە گشتیانە ئەوکو چایخانە و کافتریا و کافەوانە دەنگەدەنگ و ژاوەژاوێکی زۆرە هەموو گەمە دەکات و یاری دەکات و قسە دەکات و پێ دەکەنێت و وإلى آخره. and I was almost too frightened to go inside. ومن زۆر دەترسان بچمە ژوورەوە. as I was waiting at the door يعني at the inn يعني كاتێک لە بەردەرگای میوانخانەکە چاوەڕێ بووم I saw a man that came of the side room of the inn and I thought he must be Long John Silver. کاتێک من لە بەردەم میوانخانەکە وەستا بووم پیاوێکم بینی کە لە ژوورێکی تەنیژ میوانخانەکە هاتە دەرەوە و پێم وابوو دەبێ ئەوە لۆنگ جۆن سیلڤە بێ. باشە کەواتە چکەی بینی پیاوێکی بینی لەکوێ هاتە ژوور لە ژوورێکی تەنیژ میوانخانەکە و پێم وابوو ئەوە دەبێت لۆنگ جۆن سیلڤەر بێ. هەم must be بابەتی certainty in the presentە بۆ پێی وابوو دەبێت ئەوە لۆنگ جۆن سیلڤە بێ بە پێی مواسفاتەکان کە لە ناو لامەکەی تریلۆنی باس کرابوو. ئەی پێنەوە دەریاوانێکە یەک قاچی هەیە و شکڵ و شێوەی بەونەوەیە بۆیە دەڵێ his left leg was cut off near the top. قاچی چەپی لە لای سەرەوە بڕابەوە and under his left shoulder he carried a crutch and he moved about easily. باشە دەڵێ لە ژێر باڵی چەپی چی هەبوو شەڵدە دەنگی ئەوی تێدایە دیفتۆنگسەکان کە گرنگە crutch و تیەکە CH لە دوایە کەواتە تیەکە ناخوێنرێتەوە
دەڵێ لەژێر باڵی چەپی دارشەقەیەکە بوو کە بەهۆی ئەوە زۆر بە ئاسانی هاتوچۆی دەکرد. ئەنجا ئەو بۆ یەکەم جارە بە مباشری لانگ جۆن سیلڤەر دێتە ناو چیرۆکەکەمانە و تا دەقا تا دێر لەگەڵمان دەمێنێتەوە، واتە یەکێکە لە مین کارکتەرەکان، یەک لە کەسایەتە سەرەکیەکانی ناو چیرۆکەکە. کەسایەتە سەرەکیەکان جیمە، سکوایرە، دکتۆر لێڤسیە و لانگ جۆن سیلڤەرە. ئەوانە زۆر سەرەکی. کەواتە مواسەفاتی ئەوانەی کە دێنە ناو چیرۆکەکە یەکسەر جیم چیمان بۆ دەکا؟ مواسەفاتی was very tall، شکڵ و شێومان پێدەناسێنێ، زۆر باڵا بەرز بوو، strong، پتە و بەهۆ بوو، and with intelligent face، و دەموچاوێکی زیرەکانەی هەبوو. کەواتە مواسەفاتەکانی سلوەر بەم شێ بوو. and he was serving the people at the inn or at the tables with a smile، و خزمەتی میوانەکان و مشتریەکانی دەکرد بە چیەوە؟ بە زەردەخەنەوە. From the very first time that I had read about Long John Silver in Trelawney's letter, I had been frightened that he might be the seaman with one leg, and the one-legged seaman, and the sailor, the one-legged sailor, or seaman فرقناك, that the captain had told me about. یەکەم جار کە لە نامەکەی تریلۆنی دەربارەی لۆنگ جۆن سیلڤەر خوێنمەوە ترسام هەمان ئەو دەریاوانەیەک قاچە بێ کە کاپتن بیل دائیمەن باسی بۆ کردبووم یان پێشتر باسی بۆ کردبووم. Okay, but one look at this man was enough. بەڵام یەک سیرکردنی ئەم پیاوە بەس بوو. کەواتە یەکەم جار کە لە نامەکەی تریلۆنی دەربارەی لۆنگ جۆن سیلڤەر دەخوێنێتەوە، جیم لە چی دەترسێ؟ frightened، ترسا بوو لە چی؟ کە لەوانەیە ئەو دەریاوانەیە قاچە بێت کە کاپتن پێشتر بۆی باس کرده بوو. بەڵام یەک سیرکردنی ئەم پیاوە بەس بوو. بۆ I have seen the captain, Black Dog, the blind man Pew, and I thought I knew what a pirate was look like. دەڵێ یەکسەر کە ئەوم بینی چێم هاتەوە خەیاڵ؟ کاپتن بیڵم هاتەوە خەیاڵ، بلاک دۆگم هاتەوە خەیاڵ، پیاوە کوێرەکە پیوم هاتەوە خەیاڵ. پێم وا بوو فکرەیەکم هەیە، دەزانم شکڵ و شێوە و ماسەفاتی چەتە چۆنە. Very different from this pleasant clean innkeeper. زۆری فەرقە لەگەڵ ئەم دەریاوانە یان ئەم خاوەن چێشخانە پاک و تەمیز و پاک و خاوێن و ڕووخۆشە. جیم بۆ ئەو قسەیە دەکات، چونکە ئەو چەتانی کە جیم بینی بوونی وەکو بلاک دۆگ و وەکو کاپتن بیڵ و وەکو پیاوە کوێرەک و هەموو ئەوانی تر ئینسانی پیس و پۆخەڵ بوون، زۆر پیس و چەپەڵ بوون. هەر لە بیدایەتەوە کە کاپتن دێ دەڵێ his hands were rough and black with dirt، دەستەکانی ڕەش و پیس زبر بوون لە پیسیدا، with an old blue coat، چاکەتێکی کۆنی شینیش لەبەردا بوونیە. کە بلاک دۆگ دێ هەر عینەن شت بینی his skin was unpleasant color، ڕەنگێکی ناشرینی هەبوو پێستی، and 2 fingers were cut from his left hand، دوو پەنجە لە دەستی چاپی قرتا بوو. ئەمە شێوە پیاوە کوێرەکە هەر عینەن شت like he was wearing a piece of cloth over his eyes and nose، he was bent over، و کە دێتە پێشش مەسەلەن هەندە ڕووی گرژە تووڕێ لەگەڵ جیم بە تووڕێی دەڵێ بم بەژوورە بۆ لای کاپتن، یعنی هەموو موقیفانەی دێتەوە بەرچاو. یعنی لە لای جیم وایە هەر کەسێک کە چەتە بێ دەبێ پیس و پۆخڵ بێ و دەبێ ڕووگرژ و تووڕە و شەڕانی بێ. بەڵام ئەم کابرایە چۆن بوو؟ کلین بوو، خاوێن بوو، unpleasant، و ڕووخۆش و دەموچاو بە زەردەخەنە و بەڕێز بوو. بۆ یەکتی وەڵڵاه ئەوە چەتە نییە فەقیرە، بوختانی پێ دەکەن. جیم دەڵێ I walked closer to him، لێ نزیکبوومەوە زیاتر، and held out the note، و نامەکەم دەرهێنا، to Mr. Silver sir، گەورم جەناب سیلڤەری. سیلڤەریش جوابی دەداتەوە دەڵێ yes my boy and who are you، بەڵێ کوڕەکەم ئەی تۆ کێی؟ جیم کە نامەکەی دەداتێت دەڵێ oh you are the new cabin boy، تۆ کوڕە خزمەتکارە نوێیەکەی. I am pleased and I'm glad to meet you، خۆشحاڵم بە ناسینت. زۆر باشە. دواتر just then I noticed one of the men sitting on the other side of the inn our room as he suddenly stood up and walked towards the gate and the door. دەڵێ کاتێک من قسەم دەکرد لەگەڵ لۆنگ جۆن سیلڤەر هەستم بە شتێک کرد. یەکێک لە پیاوەکان کە لایەکی تری ژوورەکە دانیشت بوو لە پڕ هەستایە سەر پێ و بەرەو دەرگاکە ڕۆیشت. I recognized him at once، یەکسەر ناسیمەوە، and shouted، و هاوارم کرد hey stop him it's Black Dog، ڕایگرن ئەوە بلاک دۆگە، he is one of the pirates، ئەو یەکێکە لە شەتەکان. سیلڤەریش یەکسەر جوابی دەداتەوە دەڵێ I don't care who he was، بەلامەوە مهم نییە کێ بوو ئەوە، but he hasn't paid for his drinks، بەس مشکلە ئەوەیە پارەی خواردنەوەکانی نەداوە. کەواتە مشکلەی سیلڤەر چ بوو؟ پارەی خواردنەوەکانی نەداوە. کوڕێک لەوێ دانیشتووە ناوی هاریە، دەڵێ Harry ran and caught him،
هاری ڕاکە غاردە هەڵێ هەرچ بە هەر لەهجەیەک بە هەر ئەکسنتێک بێ هەر هەماشتە ڕاکە بیگرە باشە ئەمانیە the door jumped and ran out of the inn after him پیاوێکیش کە لە لای دەرگاکەوە دانیشتە بوو خێرا هەستایە سەر پێ و ڕای کرد بە دوای بلاک دۆگ جیم دەڵێ بەردەوام دەبێت دەڵێ چی دەڵێ سلڤەر دێتە پێشەوە دەڵێ who did you say he was وتت ئەوە کێ بوو a pirate in my inn چەتە لە میوانخانەکەی من I cannot believe that باوەڕم بەو شتە نییە باوەڕ بەو شتە ناکەم and who was now very excited ئێستا زۆر بە حەماس و بە مشەوەش بوو یعنی سلڤەر بەم شتە بەم قسەی جیم مشەوەش بوو ئەنجا Morgan he called to a man sitting in the bar يعني بانگی یەکێکی کرد کە ناوی مۆرگن بوو وتی you were drinking with him تۆ لەگەڵی دەتخواردەوە you've never seen him before have you تۆ قەت پێشتر نەتبینیوە وایەنە ئەو بابەتی تا کوێستچنە and you didn't know his name did you و ناویشت نەدەزانی وایەنە okay دواتر دەڵێ I had become worried when I found Black Dog at the spyglass من شڵەژام شێوام قەلق بووم ترسام بەچی بەوەی کە بلاک دۆگم بینی لە میوانخانەکە and I watched the cook carefully و چیم کرد بە وریاییەوە چاودێری چێژ لێنەرەکەم دەکرد یعنی Long John Silver but he was too ready and too clever for me بەس ئەو زۆر لە من زیرەکتر و وریاتر بوو he laughed and joked with me سوعبەتی لەگەڵم دەکرد و لەگەڵم پێ دەکەنی طبعا پاشگیری ئیدی لێرە بە ت دەخوێنرێتەوە چکە پێش خۆی دەنگی فێ هەیە ئەم پاشگیری سەفیکسی دی و ئیدیە زۆر گرینگە باشە هەندێک جار بە ئایدی دەخوێنێتە بەت یان هەندێک جار بە ت هەندێک جار بە د ئەگەر پێش خۆی مەسەلەن فێ و کێوانە بێ بە چ دەخوێنێتەوە بە ت دەخوێنێتەوە کەواتە laughed بەم شێوە دەخوێنێتەوە and joked ئەمەشیان دەنگی ئەوی تێدا لەگەڵ دەنگی تێش سوعبەتی لەگەڵم دەکرد و لەگەڵم پێ دەکەنی and told me that I was a clever boy و پێی دەوتم کە من کوڕێکی زیرەکەم دائما سلڤەر بەم قسانە خەڵکی دەفاع دەکرد یعنی کەسی بەرامبەری وا دەکرد جەزبی خۆی بکات okay by the time Harry had come back empty-handed and had been shouted at loudly by Silver I felt sure that Silver was an honest man کاتێک هاری بەدەستی بەتاڵ هاتەوە و سلڤەر هاواری کرد بەسەریدا و لێی تووڕە بوو کە بۆ بە دەستی بەتاڵ هات و تۆ بلاک دۆگی نەگرتووە جیم دەڵێ I felt sure that Silver was an honest man بۆم دەرکەوت کە سلڤەر پیاوێکی ڕازگۆی ئەم خاڵش بزانی زۆر گرنگ و باشە کەواتە جیم felt sure that Silver was an honest man چۆن جیم زانی کە سلڤەر پیاوێکی ڕازگۆیە لەبەرەوەی when or by the time Harry had come back empty-handed and had been shouted at loudly by Silver Jim felt sure that Silver was an honest man کاتێک کە هاری بەدەستی بەتاڵ هاتەوە بلاک دۆگی نەگرتە بوو سلڤەر لێی تووڕە بوو هاواری کرد لەسەری بۆیە جیم دەڵێ من بەو خاڵە دڵنیا بوومەوە کە سلڤەر پیاوێکی ڕازگۆیە okay دواتر a little while later he took me back to see Trelawney and walked by the quays together دوای کەمێک سلڤەر خۆی لەگەڵ جیم دەڕواتەوە بۆ چای بکەوێت بە تریلۆنی و بەلای شوێ تێپەڕین بەلای بەندەرەکەدا تێپەڕین ئەها لێرە ئاگاداری شێوازی خوێنەوەکە بە کۆیز ناخوێنێتەوە بە کیز دەخوێنێتەوە باشە کیز ئەوها دەخوێنێتەوە ئی درێژی تێدایە باشە بە ئی درێژ دەخوێنێتەوە together بەیەکەوە and he was very interesting و زۆر قسە خۆش و ڕووخۆش بوو and told me all about different ships that we sailed past that we passed sorry و هەموو ئەو کەشتیانەی بەلایاندا تێدەپەڕین معلوماتی دەدامێ لە سەریان the rate چارەکەکانیان مثلا the weight وزنیان and the nationality و هیچ نەتەوەی وڵاتێکن and where they would sail و بۆ کوێش گەشت دەکەن هەموو ئەو زانیارانەی پێدام کە دەگەنەوە لای تریلۆنی دوکتەلەفسی Long John excitedly told the squire and the doctor the whole story whole لێرە ئەگەر WH ئەوی لە دوا بێت W ناخوێنرێتەوە کەواتە whole W وەکە silent دەبێ بە حەماسەتەوە بە جۆش و خڕۆشەوە هەموو ئەو شتەی ڕوویدا بوو بۆ دوکتەلەفسی ئەوانی جێڕایەوە and the gentleman said it was a shame that Black Dog had escaped و دوو پیاوە بەڕێزەکە وتیان بەڕاستی عیبە کە بلاک دۆگ لە دەستان ڕزگاری بووە but we all agree that nothing could be done بەڵام هەمومان هاوڕا بوون لەسەرەوەی کە دەسەڵات نیە ئەوەی کردومانە ئەوەی لە دەستمان هاتووە کردومانە یعنی هەوڵمان داوە نەهێڵین بڕوە بەڵام لە دەستمان دەرباز بووە
As Long John lived, کاتێک Long John Silver ڕۆشت, the two gentlemen thanked him for his trouble. لێرە trouble دەنگی چی تێدایە, دەنگی ئەی تێدایە, کێکێکە لە دەنگە تاک بزوێنە گرنگەکان, وەکو بزوێنی کورتی کوردی دەخوێنرێتەوە, سوپاسیان کرد بە ئەوەی کە خۆی تووشی کێشە و گرفت کردووە لەسەر ئەوان. دواتر, everyone on board by 4 this afternoon shouted the squire after him. کە سلڤەر ڕۆیشت, سکوایر هاوار دەکات, دەڵێ هەمووتان کاتژمێر چواری ئەم دوانیەوەڕۆیە لە ناو کەشتێکە بن. دواتر دەڵێ what a wonderful man, چ پیاوێکی نازدارە, said the squire. سکوایرە قسەی کرد, and then turned to me, دواتر ڕووی کردە من, تی now come with us Hawkins, وەرە Hawkins لەگەڵمان وەرە, and we'll see the ship, وەرن با کەشتێکە ببینین. ئەمەش سێکشنی B. لە سێکشنی C چەند شتی تری گرنگمان هەیە و کەساتێکی تری نوێ دێتە ناو مۆزوعەکە, وشیان کاپتن سمۆڵێتە, کاپتنی کەشتێکەیە, لێرەشتی زۆر گرنگ هەیە, کەواتە بەردەوام بە لەگەڵم, بێتاقەت مەبە, بێزار مەبە, زۆرت بڕیوە و کەمت ماوە. دەڵێ as we climbed, ئەگەر BMی لە پێشەوە بێ بیەکە ناخوێنێتەوە, کەواتە climb و پاشگر حسابی بۆ ناکەین, کەواتە بیەکە ناخوێنێتەوە, دەبێتە silent B. As we climbed aboard the Hispaniola, کاتێک چوونە ناو کەشتێکەوە, we were met by a new ship's mate, Mr. Arrow. چاومان کەوت بە هاوڕێکی نوێی ناو کەشتی کە ناوی چی بوو, Mr. Arrow. ناوی چۆن بوو Mr. Arrow? An old brown sailor with earrings in his ears. دەریاوانێکی بە تەمەنی ڕەگەنمی بوو, وە گوارەش لە گوێچکەی هەبوو. He and the squire were very friendly. ئەگەر لەم هاوکێشەی بە, ئەگەر لەم قسەی بە کێسە دەیکەم. He واتە Mr. Arrow لەگەڵ سکوایر زۆر برادەر بوون. But I soon noticed that things were not the same between the squire and the captain. کەواتە Mr. Arrow لەگەڵ سکوایر زۆر برادەر بوون, بەڵام جیم دەڵێ زوو هەستم پێکرد کە شتەکان بەم شێوەیە نەبوون لە نێوان سکوایر و لە نێوان کاپتن. کەواتە ئارۆ لەگەڵ سکوایر زۆر برادەر بوون, بەڵام ئارۆ لەگەڵ کاپتن بەم شێوەیە نەبوون. Captain Smollett seemed angry with everything on board and wasted no time to come to the cabin and tell the squire. Captain Smollett لە هەموو شتێک ناڕازی و تووڕە بوو لە ناو کەشتێکە, و بەردەوام دەهات گلەیی دەکرد لە لای سکوایر لە کابینەکە. گلەیەکانی چی بوون؟ بۆڵەبۆڵی لەسەر چی بوو؟ لەسەر سێ خاڵ. دەیوت چی دائیمەن؟ دەیوت I don't like this voyage. حەزم بەم گەشتە نییە. I don't like the man. حەزم بەم پیاوانە نییە کە لەگەڵم ئیش دەکەن. I don't like my officer. و حەزم لە ئەفسەرەکەشم نییە, کەیفم پێی نایە بەڕاستی. That's short and sweet. ئەوە بە کورت و مختصری پێتان بڵێم. ئەنجا سکوایر بۆ قسە و بۆڵەبۆڵانە کە بەردەوام دووبارە دەبوون و ئیزعاج بوو. تی perhaps you don't like the ship, sir. تی گەورم بەڕێزم لەوانێت و کەیفت بە کەشتێکە نییە. کاپتن دەڵێ that I cannot say since I haven't seen her tried yet. دەڵێ من ناتوانم ئەو قسەیە بکەم چونکە هێشتا تاقیم نەکردوتەوە کەشتێکە. باشە؟ She seems a good ship, but I can't say anymore. وا پێ دەچێت کەشتێکی باش بێ, بەڵام هێشتا ناتوانم زیاتر لەوە بڵێم. At this moment, Dr. Livesey spoke. لەم کاتە چی قسە دەکات؟ Dr. Livesey قسە دەکات. دەڵێ چی؟ دەڵێ wait a minute. یەک دقە ڕاوستن. That isn't at all helpful. ئەوە بەم شێوەیە نابێ ویشە. I'd like to hear an explanation about what the captain has said. دەمەوێ گوێم لە ڕوونکردنەوەیەک بێ. Explanation. لە explain و هاتووە, دەبێ ڕوونکردنەوەم بداتێ کاپتن, بزانم بۆ ئەو قسانە دەکا. باشە؟ ئێستا ئەم سێ گلەیە کە لەسەرەوە هەیە بوو یەک پرسیاری لێ دەکا لە هۆکاری ئەوەی کە تۆ بۆ ئەو گلەیەت هەیە. باشە؟ دەڵێ you say you don't like this voyage. Now why? ئەمە هۆکاری گلەی یەکەمە کە ئێستا باسی دەکەین. دەڵێ تۆ دەڵێ بەردەوام دەڵێ کە تۆ حەزت بەم گەشتە نییە, با بزانین بۆ. با بزانین کاپتن سمۆڵێت بۆ حەزی بەم گەشتە نییە. دەڵێ I took this job under what we call it a sealed order. دەڵێ من ئەم ئیشەم وەرگرتووە لە ژێر ناوی ئەوەی ئێمە پێی دەڵێن ئەرک و فەرمانی نهێنی. That is, and that means I agreed to sell the ship without first knowing where we were going. واتە من ڕازی بووم بە لێخوڕینی ئەم کەشتیە بەبێ ئەوەی یەکەم جار بزانم بۆ کوێ دەچین. یعنی وەکو چی وایە, وەکوە تۆ لەسەر جادە سواری تەکسیەک بی, بە کاکی شۆفێر بڵێ کاکە لێ بخڕە ئەوش بڵێ بۆ کوێ, تۆ بڵێ حەقت نەبێ, تۆ هەر لێ بخڕە نابێ. شۆفێر کاپتنیش وەکو شۆفێر وایە, یعنی دەبێ بزانێ بۆ کوێ دەچین وانە, و پلەی و مەنسەبی کاپتن گەورەیە لەناو دەریاوانی, کەواتە معقول نییە نەزانێ بۆ کوێ دەچین. بەڵام دەڵێ چی, but now I find that the whole crew
no more than I do. ئێستا بۆم دەرکەوت و هەموو تاقمەکە لە من زیاتر ئاگایان لە مەوزوع ئەوانەی لە بەردەستی منیش دەکەن دەزانن بۆ کوێچین بەس من نازانم. Okay, continue the captain. کاپتنی بەردەوام دەبێت. I hear from my own crew that we are going to find treasure. لە تاقمەکەی خۆمەوە گوێم لێ بوایان بیستومە کە ئێمە دەچین بۆ دۆزینەوە ئەی گەنجینە. Treasure is dangerous. گەنجینە مەترسیدارە. I don't like treasure voyages. حەزم لە گەشتی گەنجینەی نییە. Especially when they are secret. بە تایبەتیش ئەگەر بەنهێنی بێ. Okay. ئەوە گلەی یەکەممان زانی. کاپتن بۆ لەم گەشتە ناڕازیە لەبەر ئەم خاڵانەی کە باسمان کرد. جا دەکرێت یەکێک لەوان بێتەوە دەکرێت بیکاتە خاڵ دەکرێت هەمووی بکاتە یەکێک بەڵام هەمووی زۆرە زەحمەتە هەمووی بێتە یەک خاڵ. و دواتر okay دەڵێ من I understand what you are saying. لێت تێدەگەم دەڵێ چی؟ And I must say it's true enough. و دەبێت بڵم کە قسەکانت تەواو ڕاستە باش. You say you don't like the crew. باشە تۆ دڵێ حەزت بە تاقمەکە نیە ئەڕەندەی گوسێڵس ئادەریاوانی باش نین کاپتن لەبەر چی کێفی پێیانە دڵێ I was not able to trust them myself دڵێ لەبەر ئەوەی خۆم نەمتوانی و ئەوان هەڵبژێرم کەواتە کاپتن سماڵێت بۆ حەزی بەو تاقمەنیە کە لەگەڵی ئیش دەکەن لەبەرەوەی خۆی هەڵی نەبژاردون دەریاوانەکان باشە و دواتر کۆتا گلەی I don't like my officer حەزم یان کەیفم بە ئەفسەرەکەم نایە بابزانین بۆ کەفێ بەمەستە ئارۆنایە کە ئەفسەر بۆ ئۆفیسەری بوو دەڵێ لەبەرچی دەڵێ because he is too friendly with the crew to be a good officer دەڵێ کاکە وەڵڵه دەریاوانی باشە خۆشم دەوێت بەڵام مشکلەکەی ئەوەیە کە زۆر ڕوودەداتە تاقمی کەشتێکە زۆر لەگەڵ تاقمەکە برادرە ناتوانێت ئەفسەرێکی باش بێ بۆیە ئەوە گلێ و گازندەکانی کاپتنە باشە دکتۆر لێفسی دەڵێ چی دەڵێ then tell us what you want پێمان بڵێ تۆ چیت دەوێت دکتۆر کاپتن سمۆڵێت ئێستا دوو داواکاری دوو پێشنیار دەداتە دکتۆر لەفسی و سکوایر با بزانین دوو پێشنیارەکان چییە و دەبێت بیانزانی there are two things دوو شتەیە یەکەم first the gunpowder and weapons should be put under the cabin near the stern and not where they are now دەبێ باروتەکە لەگەڵ چەک و تەقەمەنیەکان لە خوارەوە بن لە لای کابینەکە لە نزیک شوێنی سایق نەک لەو شوێنی ئێستا and second و خاڵی دووەم the crew you have brought with you ئەو تاقمەش کە ئێوە لەگەڵ خۆتان هێناوە should sleep at the back near the cabin as well ئەوانش دەبێت لە دواوە لە لای کابینەکە بخەون and there has been too much talk already و زۆرش قسە کراوە far too much agree with the doctor دکتۆر زۆر هاوڕا بوو لەگەڵ قسەکانی باش کاپتن لە قسەکانی بەردەوام دەبێت دەڵێ چی دەڵێ it is said that you have a map of an island دەگوترێت کە ئێوە خەریتەی دوورگەیەکتان لایە it is said that وچ بابەتێکە لە یونەتی سێ هەر خوێنمان لە دوای active و passive formal speech ئەگەر بە it is دەستی پێکردو said یان thought یان believed یان hoped هەبوو ئەوە دەبێتە بابەتی formal speech کاپتن گوتی دەڵێن خەریتەیەکی دوورگەیەکتان لای ئێوە that there are crosses on it و چی دەسەرە زەربی لەسەرە show where the treasure is نیشانی دەدا کە گەنجینەکە لەکوێیە that the island lies و نیشانی دا گەنجینەکە دوورگەکە دەکەوێتە کوێ and then he gave the exact latitude and longitude و دواتر هێڵی پانی و درێژیش بە دەقیقی پێیان دەڵێ بۆی نەڵێن قسەکەت لە خۆیەوە لە خۆتەوە قسەیە دەکەی یەکسەر سکوایر هاوار دەکات دەڵێ I never told that anyone دەڵێ هەرگیز ئەو شتم لە لای کەس باس نەکردووە کاپتن دەڵێ بە the crew knew it یان know it بەڵام تاقمەکە جەماعەت دەیزانن ئەو معلوماتیان لەلایە یەکسەر دەڵێ چی دەڵێ لێفسی it must have been you or Hawkins سکوایر هاوار دەکات دەڵێ بەخوا لێفسی یانە تۆ بووی یان جیم هۆکینز بووە من قەت ئەو قسەیم لای کەس نەکردووە دکتۆر دەڵێ it doesn't matter who it was مهم نییە چی ئەو قسەی کردووە باشە کاپتن بەردەوام دەبێت دەڵێ well I don't know who has this map من نازانم ئەم خەریتەیە لای کێ but it must be kept secret even from me Mr. Arrow بەڵام یەک شت مهمە دەبێ ئەم خەریتەیە بە نهێنی هەڵبگیرێت تەنانەت من و Mr. Arrowش نابێت ببینێ کەواتە کێ داوای بە نهێنی هێشتنەوەی خەریتەکە دەکە طبعا Captain Smollett دکتۆر دەڵێ I see you want us to keep this matter secret and to make a garrison of the stern part of the ship with my friends and people and provided with all arms and powder on board you fear a mutiny تێگەیشتم لێت تۆ دەتەوێت ئێمە شوێنی چەک و تەقەمەنیەکان بگۆڕین و هاوڕەکانی ئێمە ئاگایان لەو چەک و تەقەمەنی شتانە بێ و
تۆ لە یاخیبوون و هەڵگەڕانەوە دەترسی وایەننا کاپتن دەڵێ I didn't say that من ئەو قسەیەم نەکردووە I believe Mr. Aro is an honest man پێم وایە Mr. Aro پیاوێکی ڕازگۆ و باشە and some of the others too و هەندێک لەوانی تریش بە هەمان شێوە ئەمە خۆی گەر لێی وتبیەوە دەلالەتە لەوەی کە ئەو مەبەستی ئەوەی کە خەڵکی خائین و ناڕاست لەناو کشتێ هەیە دەڵێ Mr. Aro و هەندێک لەوانی تریش ڕازگۆن but it is my job to make sure that the ship and every man on board it and on it safe or let me leave the ship دەڵێ بەڵام ئیشی من چییە تاکید بمەوە لەوەی کەشتێکە و هەموو ئەوانەی لەناو کەشتێکەکان سەلامەتن ئەگەر نالێم بگەڕن کەشتێکە بەجێ بێڵم باشە and that's all و هەموویەتی the doctor and the squire agreed to Captain Smollett's suggestions دکتۆر و سکوار ڕازی بوون بە پێشنیارەکانی Captain Smollett and Captain Smollett left the cabin و Captain Smollett کابینەکەی بەجێهێشت ئەنجا کە دەڕوا دکتۆر دەڵێ چی دەڵێ تریلۆنی I am surprised دەڵێ من تووشی سەرسوڕمان بووم but you managed to get two honest men on board بەڵام توانیتە دوو پیاوی ڕازگۆ بهێنیە ناو ئەم کەشتێ لەگەڵ خۆت that man مەبەستی کاپتنە and John Silver وەڵام John Silveriش ئۆکەی ئەمەشیان کۆتایی ئەپیسۆدی 3 بە هیوای سوود بە هیوای سەرکەوتن و سەرفرازی بۆ هەموو لایەکتان